خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان کە بابەتێکە پەیوەستە بەسەر لایەنی دەروونی ئێمە و تا چەند ئێمە بتوانین بەسەر گرفتە دەروونیەکانی خۆمانا زاڵ بین ئەمەش ئەکەوێتە سەر تاکەکان و شێوازی مامەڵەکردنی و شێوازی لە سەرەتای پەروەردەیەوە هەتاوەکو قۆناغەکانی تری کە بتوانێت چۆن مامەڵە لەگەڵ ئەو گرفتە دەروونیانە بکات بەداخەوە زۆر جار ئێمە ئەڵێین گرفتە جەستەیەکانمان هەیە و گرفتە دەروونیەکانمان هەیە بەڵام گرفتە دەروونیەکان زۆر جار پشت گوێ ئەخرێ زۆر گرنگی پێ نادرێ ئەو کەسانەی کێشەیەکی دەروونیان هەیە کە ناتوانن خۆیان بەسەریا زاڵ بن بەداخەوە پێیان عەیبە سەردانی کەسانی پسپۆڕی دەروونی بکەن پزیشکی دەروونی بکەن بۆی کە بتوانێت گرفتەکە زیاتر بڵاو نەبێتەوە و گرفتی کەی بۆ دروست نەکات کەواتە ئێمە چیمان پێویستە بۆ ئەوەی کە بتوانین بەسەر گرفتە دەروونیەکانی خۆمانا زاڵ بین؟ بۆ کۆی ئەم پرسیارانە ئێمە میوانداری زۆر بەڕێز کاک هۆشەنگ عەبدوڵامان کرد وەکو توێژەری دەروونی کە بە خۆشحاڵیەوە لە ئێستا لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە کە بتوانێت کۆمەڵێ زانیاریمان باتێ لەسەر ئەم بابەتە. کاک هۆشەنگ سڵاو لێبێ و بەیانی باش. سڵاو لێبێ کاک هۆشەنگ ئەم کاتەو باش. سڵاو لە ئێوەش بەیانی ئێوەش باش زۆر خۆشحاڵم بۆ جارێکی تر لە بەرنامەکەتان میوانم. ئێمەش زۆر زۆر خۆشحاڵین سپاس بۆ ئامادەبوونێ پێمان خۆشە پێمان بڵێی ئێمە چۆن بتوانین زاڵ بین بەسەر گرفتە دەروونیەکانا ئەمە پێویستی بە ئەزموونە یاخود چی ئەوێت بۆ ئەم بابەتە؟ بەتاکید نەخۆشیە دەروونیەکان ئەگەر باس بکەین دەتوانین بڵێین نەخۆشیە دەروونیەکان کێشەیەکە لە ڕەفتار و هەست و بیرکردنەوەی کەسەکەدا ڕوودەداتن. بەڵێ. نەخۆشە دەروونیەکان بەداخەوە ئێستا بەهۆی ئەو زروفەی کەوا لە هەرێمی کوردستان هەیە و ئەو هەموو جەنجاڵی و ئەو هەموو مەشغوڵێتی ژیانەوە گرفتە دەروونیەکانیش بە هەمان شێوە ڕوو لە زیاد بوونە و بەداخەوە ئەوەش دەگەڕێتەوە سەر ئەوەی کەوا تاوەکو ئێستا لە هەرێمی کوردستان وەکو پێویست کار لەسەر ئەم بابەتە نەکراوە و یان دەتوانین بڵێین تاکەکانی ئێمە ئەو هۆشیاریانیان نییە کەوا چۆن کەسێک تووشی نەخۆشی جەستەیی دەبێتن بە هەمان شێوە تووشی نەخۆشی دەروونیش دەبێت یاخود دەتوانین بڵێین بووە بە عەیبەیە کاتێک کە کەسێک تووشی کێشەیەکی دەروونی یان حاڵەتێکی دەروونی دەبێتن سەردانی دکتۆرێکی دەروونی بکاتن. بەڵێ زۆر باشە ئەتوانین بڵێین گرفتە دەروونیەکان ئەکرێت بە چەند لایەنێکی جیاوازەوە بۆ نمونە هەندێک گرفتی دەروونیمان هەیە لەوەی کە خودی تاک خۆی لای خۆیەوە دروستی ئەکات و هەندێک جار بەهۆی هەندێک بارودۆخی ژیانیەوە دروست ئەبێت هەندێک گرفتی دەروونیمان هەیە لەوانەیە لە نێو خێزانەکاندا وا بکات کە ئێمە تاکەکانمان تووشی گرفتی دەروونی ببن ئەکرێت کۆمەڵگاش کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە تاکێک تووشی گرفتێکی دەروونی ببێتەوە؟ بەڵێ بێگومان گرفتە دەروونیەکان لە ئەنجامی سترێس و ئەو کێشانەی کەوا لە ناو کۆمەڵگا و لە ناو خێزان ڕوودەداتت تاک تووشی ناهاوسەنگی دەبێت تاک تووشی ناهاوسەنگی دەروونی دەبێتن بەگەر باسی گرفتەکان بکەین گرفتەکان زۆرە بەپێی تاکەکان دەگۆڕێتن و بە هەمان شێوە ئەو نیشانانەی کەوا تاکەکانیش تووشی دەبێتن بەپێی توندی نیشانەکان دەگۆڕێ و شێوازی چارەسەرەکەشی بە هەمان شێوەیە بۆ نمونە لەوانەیە من توانای ڕووبەڕووبوونەوەی کێشەیەکی خۆمم هەبێتن یان لە ناو کۆمەڵگا یان لە دەرەوە یان خودی خۆم تووشی کێشەیەک دەبم لە ئەنجامی ئەو کێشەیە تووشی ناهاوسەنگی دەروونی دەبم یانی هەڵسوکەوتەکانم گۆڕانکاریان بەسەردا دێ ڕەفتارەکانم گۆڕانکاری بەسەردا دێ بیرکردنەوەکانم تێک دەچێتن بەڵام شێوازی بیرکردنەوەی من بەرامبەر بەو کێشەیە لەوانەیە جیاواز بێت لە شێوازی کەسێک کە توانای ڕووبەڕووبوونەوەی نییە. بێگومان ئەوانە وا دەکاتن تاکەکان تووشی کێشەی دەروونی دەبن. کێشە دەروونییەکانیش بەڕاستی ئێستا زۆرە. یانی ئێمە ئەگەر باسی کێشە دەروونییەکان بکەین، کێشەی مەسەلەن هۆکارەکانی هۆکاری کۆمەڵایەتی هەیە، هۆکاری ئابووری هەیە، دەتوانین بڵێین هۆکاری توندوتیژی ئەوانە هەموو وا دەکاتن تاک تووشی کێشەی دەروونی دەبێتن و شێوازی چارەسەرەکەشیان جیاوازە. شێوازی چارەسەری هەر کەسێک کە تووشی حاڵەتێکی دەروونی دەبێتن بەپێی نیشانەکانی دەگۆڕێتن. ئایا ئاستی نیشانەکانی چەندە، توندە یان ناوەندە یان ئاسانە، تاوەکو نیشانەکانی ئاسان و کەم بێتن بە هەمان شێوە چارەسەرەکەشی ئاسانتر دەبێتن و بە پێچەوانەشەوە تاوەکو نیشانەکانی زۆر بێت و حاڵەتەکانی توند بێت شێوازی چارەسەرکردنەکەشی کاتی دەوێت و پێویستی بە جەلسات و پزیشکی دەروونی هەیە. زۆر باشە کاک هۆشەنگ زۆر باس باس لەوە ئەکرێ کە زەبرە دەرەکیەکان یاخود زۆر کات بەهۆی لە دەستدانی کەسێکی ئازیزەوە زۆر کەس تووشی گرفتی دەروونیە بێ یاخود تووشی ئەوە بێ کە بەردەوام خەمۆکە بەردەوام هەوڵەیات گۆشەگیر بێ بەردەوام هەوڵەیات تێکەڵی کەس نەبێتەوە ئەم کەسانە پێویستە خۆیان ناتوانن بەسەر خۆیانا زاڵ بن پێویستە. کەسانی چواردەور هاوکاری بکەن یاخود پێویستە کەسانی پسپۆر بیانبینێ بۆی کەم گرفتە تیایا زیاتر ڕەگ نەیاتەوە؟ بەڵێ ئێمە باسمان کرد چ شتێک وا دەکاتن مەسەلەن کێشەی دەروونی توش دەبیتن یعنی بۆ نمونە توندوتیژیە دەستدرێژی سێکسیە ئازاردانە یەک لەوانەی کە بەڕێزیشت باسی کرد لە دەستدانە لە دەستدان ئێمە نابێ باسی کە کاتێک کە دەڵێین لە دەستدان لە دەستدان مانای ئەوە نییە تۆ ئیلا کەسێکی ئازیزت لە دەست بدەی لەوانەیە من کەسێکی ئازیزم لە دەست بدەم باری دەروونیم تێک دەچێ بەڵام تۆ لەوانەیە کارێکت لە دەست بدەی لەوانەیە پیشەکەت لە دەست بدەی لەوانەیە پۆستێکت هەبێ لە دەستی بدەی تووشی کێشەی دەروونی دەبیتەوە لەبەر ئەوەی توانای ڕووبەڕووبوونەوەی توانای خۆگونجاندن نییە لەگەڵ ئەو حاڵەتەی کە تووشت بووە ئەگەر باسی لە دەستدان بکەین بۆ نمونە کەسێک کەسێکی ئازیزی لە دەست دەداتن دەبینین ماوەیەکی باش گۆشەگیرە دادەبڕێ لە کۆمەڵگا بیرکردنەوەکانی تێک دەچی تەمەشا دەکەی هەڵسوکەوتەکانی گۆڕانکاری بەسەردا دێتن ڕەفتارەکانی گۆڕانکاری بەسەردا دێتن یانی تەمەشا دەکەی تێکەڵ نابێت لەگەڵ خەڵک بەردەوام دوورە پەرێزە نیشانەکانی زۆرە ئەو کەسانە چی بکەن باشە بێگومان کاتێک ئێمە وەکو دەروون زانان عادەتەن لەگەڵ ئەو کەیسانەی خۆمان دادەنیشین ئێمە هەڵسەنگاندنمان هەیە لەگەڵ ئەو کەسانە فۆڕمی تایبەتمان هەیە دەگەڕێتەوە سەر ئاست و کاتی ئەو چەند ئەو نیشانانەی هەبووە بۆ لە ئەنجامی ئەو پرسیارانەی کە ئەمە لی دەکەین ماوەی چەند ئەو لەدەستدانە ڕوویداوە ئایا نیشانەکانت چەند نیشانەت هەیە ماوەی چەند ئەو نیشانانەت هەیە ئایا ئەو نیشانانە گۆڕانکاری کردووەتە سەر ژیانت هەڵسوکەوتەکانت بەپێی ئەو پرسیارانە کە ئێمە لی دەکەین وەڵامەکان وەردەگرینەوە ئاستی دەروونی ئەو کەسەمان بۆ دەردەکەوێت ئایا لە ئاستی یەکەمدایە لە ئاستێکی یعنی یەک دوو نیشانەی هەیە یان لە ئاستی ناوەندە سێ چوار نیشانەی هەیە یاخود لە ئاستی توندە مەسەلەن پێنج شەش نیشانەی بەسەرەوەی هەیە بەپێی ئەو نیشانانە ئێمە هەڵدەستین دەست بە پرۆسەی چارەسەرکردن دەکەین بێگومان پرۆسەی چارەسەرکردنەکەش دەگەڕێتەوە سەر نیشانەکان هەتاوەکو نیشانەکانی زۆر بێتن ئاستی چارەسەرەکەشی بە هەمان شێوە قورستر دەبێت ئینجا ئەو کاتە دوای هەڵسەنگاندنەکە ئێمە ئاماژە بەوە دەکەین ئەو کەسە توندی نیشانەکانی چییە ئایا تووشی depression بووە تووشی anxiety بووە یان تووشی PTSD بووە ئایا تەنها پێویستی بە چارەسەرە یان جەلساتی نەفسیە یاخود پێویستی بە پزیشکی دەروونی دەبێتن ئەوە دەگەڕێتەوە سەر جۆری نیشانەکانی و جۆری نەخۆشەکەی کەس کەسەکە تووشی بووە. زۆر باشە باست لە ئاستی ڕۆشنبیری کرد و باست لە چارەسەرەکانیش کرد ئەتوانین بڵێین تا ئێستا لە کۆمەڵگای کوردیا ئەگەر کەسێک تووشی گرفتێکی دەروونی ببێتەوە لەوانەیە پێی عەیب بێت لەوەی کە بڵێ من ئەچم چارەسەرێکی پزیشکی وەرەگرم وەک چۆن وەک ئاماژەمان پێکرد هەر وەکو ئازارێکی دیکە کە لە جەستەیا ڕوو ئەدات من ئەگەر سەرم بێشێ یاخود بەشێکی دیکە لە ئەندامەکانی جەستەم زۆر ئاساییە ئەچم سەردانی پزیشکێکی پسپۆڕ ئەکەم بەڵام بۆ پزیشکێکی دەروونی وەک چارەسەرکار هەندێ جار ئەگەر خودی کەسەکە خۆی بەلایەوە ئاسایی بێت کۆمەڵگا نازناوێکی ئەخاتە پاڵ لەوەی کە ئەو پێی شەرمە بچێت چارەسەرەکە وەربگرێت ئەتوانین بڵێین عەیبە نیە شتێکی زۆر ئاساییە ئەبێ ئاستی ڕۆشنبیریمان ئەوەندە بەرز بێت کە ئەویش وەکو گرفتێک وەکو نەخۆشیەک مامەڵەی لەگەڵا بکەین و سەردانی پزیشک بکەین لەبەرئەوەی بەداخەوە هەندێ جار ئەم گرفتە دەروونیانە وا لە تاک ئەکات لەوەی کە بەرەو ڕووداوێکی ناخۆشتری بەرێت کە هەندێ جار کارەسات بەسەر خۆیان یاخود بەسەر چواردەورەکەیا و زیان لە چواردەور ئەگەیەنێت. بەڵێ بێگومان ئەوەی جەنابت زۆر ڕاستە یانی وشیاری تاک زۆر گرینگە لێرە دەتوانین ئێمە عادەتەن لەگەڵ کەیسەکانی خۆمان کەسێک کە دێتە لامان کە ئاستی وشیاریەکەی بەرز بێت ئەوە بۆ ئێمە زۆر ئاسانە لە کاتی شێوازی چارەسەرکردنەکەش بە حوکمی ئێمە لە چاکسازی کار دەکەین یانی ڕۆژانە بەرکەوتەمان هەیە لەگەڵ ئەو حاڵەتانە کە ئەوانەی کێشەی نەفسیان هەیە یاخود نیشانەکانیان هەیە یان یاخود بەکارهێنەری مادەی هۆشبەرن بەردەوام مامەڵەیان لەگەڵ دەکەین یەکەم ئیشمان کە کاتێک قسەیان لەگەڵ دەکەین دەبێ ئەویان تێبگەینین بۆ نمونە چۆن مرۆڤێک تووشی نەخۆشی بۆ نمونە گورچیلە دەبێتن یاخود ئازاری جەستەیی توش دەبێتن یان توشی سەرئێشەیەک دەبێتن بە هەمان شێوە تاک توشی نەخۆشی دەرونیش دەبێتن حاڵەتی دەرونی تێک دەچێتن دەبێ ئەو هۆشیاری بدەینێ یانی زۆر ئاساییە من کاتێک کە توشی حاڵەتێکی دەرونی دەبم خەوم تێک دەچی خواردنم تێک دەچی زوو توڕە دەبم هەڵسوکەوتەکانم تێک دەچی دوورە پەرێز دەبم گۆشەگیر دەبم پێویستە سەردانی دکتۆرێکی دەرونی بکەم هەرچۆن کاتێک کە تووشی ئازارێکی جەستەیی دەبم سەردانی دکتۆرێکی بۆ منە هەناو دەکەم سەردانی دکتۆرێک دەکەم کە کاتێک من پشتم بێشێ سەردانی دکتۆرێکی پشت دەکەم بۆی چارەسەری ئەو ئازارەم بۆ بکات بە هەمان شێوە تووشی حاڵەتێکی دەرونیش بووم پێویستە سەردانی دکتۆرێکی دەرونی بکەم بەداخەوە یعنی تاکی ئێمە تاڕادەیەک ئەو ڕۆشنبیریەی نییە یعنی ئێستاش ئێمە هەندێک کەیسمان هەیە کاتێک کە دەڵێین ئەمە دەمانەوێت جەلساتی نەفسیت لەگەڵ بکەین یان پێویستت بە کۆمەڵێک ڕێنمایی هەیە ئەگەر حاڵەتەکانی تەبعەن ئەگەر زۆر توند نەبێتن چونکە کاتێک کە توند بێت دەبێت یەکەم جار سەردانی دکتۆری دەروونی بکە دەرمان وەربگرێتن ئەو کاتە دوایی بێتەوە لای پزیشکی توێژەری دەروونیش جەلساتی نەفسی لەگەڵ بکە. لەوانەیە زۆر جار ئێمە ڕووبەڕوومان بوویتەوە دەڵێ من خۆ شێت نیمە سەردانی دکتۆرێکی دەروونی بکەم پێویستم بەوە نیە من تەنها خواردنم خراپە خەوم خراپە نا ئێمە دەبێ سەرەتا ئەو شتانەی بۆ ڕوون بکەینەوە زانیارێکی عامی پێ بڵێین کە مرۆڤ بە هەمان شێوە تووشی نەخۆشی جەستەیی دەبێت بە هەمان شێوە تووشی نەخۆشی دەروونیش دەبێتن و پێویستە سەردانی دکتۆری دەروونی بکاتن زۆر باشە. چارەسەرەکانیش بێگومان چارەسەرەکان زۆر زۆر جیاوازە لەوانەیە هەندێک چارەسەرمان هەیە تەنها بە دەرمانە بۆ نمونە نەخۆشیی شیزۆفرینیا دێتە لات یا دوو جەمسەری دێتە لات ئەبێ لە ڕێگەی دەرمانەوە چارەسەری بکەیت تاڕادەیەک مەسەلەن جەلساتە نەفسیەکە زۆر سوودی لێوەرناگرێ بەڵام کەسێک تووشی خەمۆکی بووە یان تووشی دڵەڕاوکێ بووە ئەوانە دەتوانین بەبێ دەرمانیش ئەگەر ئاستی توند نەبێتن ئەمە باسی ئاستەکانمان کرد دەتوانانی تەنها لە ڕێگەی چوار پێنج جەلسەیەک کە توێژەر لەگەڵی دەکاتن وردە وردە بەرەو ئارامی بڕوات و نیشانەکانی بەرەو باشبوون بڕۆن. زۆر باشە کاک هۆشەنگ زۆر جار ئەبینین کەسێک ئیتر لە خێزانەکەمانا بێ یاخود هاوڕێمان بێ یاخود کەسێک بێ لە شوێنی کارەکەمانا بێ ئەوانەی کە بەردەوام بەرکەوتنمان هەیە لە پڕ تووشی خەمۆکییە بێ یاخود تووشی بێدەنگییەکە بێ یاخود ئازارێکی دەروونی هەیە بە هەر هۆکارێک بێت ئەتوانین ئێمە وەکو کەسە نزیکەکانی ئەو کەسانە بتوانین هاوکاریان بین لە ڕێگەی گفتوگۆکردنەوە نەک هاوکاریان بین لەوەی کە کێشەکەی زیاتر لا زەق بکەینەوە بۆ نمونە گرفتەکەی هەر بابەتێکە گەر نەشمانتوانی بە پێویست چارەسەری بۆ بکەین بتوانین گفتوگۆیەکی وای لەگەڵا بکەین کە هێوری کەینەوە بابەتەکەی بە شێوازێک بۆ ئاسان بکەین کە بتوانێت بەسەریا زاڵ بێ. ڕۆڵی چواردەور و ئەو کەسانەی کە بە کەسی نزیکی ئەزانن کاریگەری هەیە لەوەی کە ئێمە گرفتەکان بەسەریا زاڵ بین و تێپەڕی کەین؟ بەڵێ بێگومان ئەوەی کە باسی دەکەی ئەوە زۆر تەواوە یانی هەندێک کەیسمان هەیە بەڵام لەوانەیە ئێمە باسی ئەوە بکەین بۆ نمونە کەسێک لە ناکاو تووشی حاڵەتێک دەبێت عادەتەن نەخۆشە دەروونیەکان کۆمەڵێک هۆکار هەیە لە پشتی یعنی ئێمە بۆ نمونە نابێت لە ناکاو کەسێک بڵێ وەڵام من یەکسەر ئێستا تووشی خەمۆکی بوومە نا ئێمە چاوەڕێ دەکەین بزانین لە ڕێگەی ئەو هەڵسەنگاندنەی کە هەمەیتمان چونکە بەڕاستی بەڕێزان یعنی چارەسەکردنی دەروونی زۆر زۆر ئاڵۆزە یعنی ئێستا ئەمە توێژەرێکی زۆر زۆری دەروونیمان هەیە لە هەرێمی کوردستان بەڵام چارەسەرکارێکی دەروونی زۆرمان نییە لەبەر ئەوەی ئێستا بەداخەوە لە زانکۆکان یعنی ئەو ئەوە نیە ئێستا من وەک خۆم تا ئێستا لە زانکۆ یەک جەلساتی نەفسیم وەرنەگرتبوو تا تەواویشم کرد بە حوکم ئەوەی لەگەڵ مەنەزەمات و لەگەڵ کۆمەڵێک ڕێکخراو و کۆمەڵێک سوپەرڤایزەری ناوەخۆ و بیانیم هەبووە توانیومە کۆمەڵێک جەلسات فێر بم ئەوەی کە جەنابت باس دەکەی ئێمە ئەبێ دوو شت لێک جودا کەینەوە ئامۆژگاری واز لێ بینین لە چارەسەکردن چونکە ئێستا لە هەموو دنیا باوی ئامۆژگاری نەماوە بۆ نمونە کەسێک کە دێتن حاڵەتێکی دەروونی تێکچووە من بێم ئامۆژگاری بکەم چونکە لەوانەیە کاتێک کە تۆ ئامۆژگاری دەکەی پێشتر ئەو کەسە ئامۆژگاری کراوە بۆ نمونە من ناکرێت کەسێک دابنیشێنم بڵێم تۆ گرفتێکی دەروونیت هەیە نابێت تۆ ئەبێ وابی تۆ ئەبێ وابی چونکە ئەو نەسیحەتە نا ئەو بیرکردنەوەکانی تێکچووە ئێمە چۆن ئیش لەسەر بیرکردنەوەکانی بکەین چۆن ئیش لەسەر هەستەکانی بکەین چونکە مرۆڤ کاتێک بیرکردنەوەکانی باش بێتن هەستیشی باش دەبێت کە هەست و بیرکردنەوەکانی باش بێ ڕەفتاریشی باش دەبێتن بەڵام ئەوەی تۆش بێگومان بەشێکە لە چارەسەر یانی بۆ نمونە حاڵەتێکت ڕەفیقێکت لە شوێنی کارەکەت لە شوێنێکت تووشی حاڵەتێکی دەروونی دەبێت لەوانەیە تووشی خەمۆکێک بێ یان تۆ نابێ وازی لێ بێنی بێگومان لەوانەیە ئەو ئیرشاداتەی کە تۆش دەیدەیتێ ئەو ڕێنمانەی کە ئەتۆش دەیکەی بەشێکە لە چارەسەر بەڵام ئەوە کافی نییە بۆ ئەو کەسە لەوانەیە پێویستی بە جەلساتیش هەبێ ئێمە عادەتەن خۆمان کە کاتێک جەلساتیان لەگەڵ دەکەین سەرباری ئەو جەلساتانەی کە ئێمە فێریان دەکەین و قسەیان لەگەڵ دەکەین بە هەمان شێوە هەوڵ دەدەین نزیکترین کەسی ئەو کەسە کێیە ئایا ڕەفیقێکیتی ئایا برایەکەیتی ئایا داکی و باوکێتی ئایا لە دەرەوەی خێزانەکەیەتی یان بۆ نمونە لە تەلەفزیۆنەکەی جەنابتان حاڵەتێک ڕوودەداتن لەوانەیە کەسەکە لە تۆ نزیک بێ بەڵام لەو بەڕێزەی تەنیشتت نزیک نییە ئەتوانێت دەردە دڵی بۆ تۆ باس بکاتن ئەتوانێت قسەکانی خۆی بۆ تۆ باس کات هۆکارەکانی و کێشەکانی بۆ تۆ باس کات بێگومان ئەتۆش تەئسیرت لەسەر ئەو دەبێتن بەڵام لەوانەیە کەسیش تر کە ڕەفیقی نەبێتن تەئسیری بۆی نابێ دەتوانی تۆش بە هەمان شێوە ئامۆژگاری بکەیت و تا ئەوەی کە دەیگەینە شوێنی مەبەست یعنی مەبەستم لەوەیە تا ئەیگەینێتە لای پزیشکێکی دەروونی یان دەیگەینێتە لای توێژەرێکی دەروونی تۆش ئەتوانی لە شوێنی خۆتەوە هاوکاری بکەیت و بۆ ئەوەی هەر هیچ نەبێتن تۆزێک لە خەمۆکیەکەی کەم بکەیتەوە پەرە نەسێنێ نیشانەکانی زیاتر نەبێت و دوای ئەوە چونکە بێگومان ئەوانەی کە تووشی خەمۆکی دەبن لە داهاتوودا یانی مەترسی خۆکوشتنیشیان لەسەر دەبێتن. زۆر باشە ئێمە هیوای تەندروستێکی باش بۆ هەمووان ئەخوازین هیواداین هەمووان بەدوور بن لە گرفتە دەروونیەکان زۆر سوپاس بۆ بەڕێزت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر لەگەڵمانا ئامادە بووی سوپاس بۆ زانیاریەکانە. زۆر زۆر سوپاس سوپاس بۆ تۆ.